کەمێ دوورە، های های دوورە، ئەرێ دوور کەمە تۆ. ئەرێ قەولای بیبینم، های بیبینم، ئەرێ بیرم چۆتەوە. حامرەکەم و وەی چاوەکەم و وای دیدەکەم، عەزیزەکەم ساڵتەنە. وەرە وەرە دەی وەرە خۆشکە. ئەرێ شەوان شەوێ ناڵە، های شەو ناڵە، ئەرێ ڕۆژانە ڕۆ ڕۆمە، ئەرێ دایمە پایە ئەژارەی، های پەژارەی. وەرە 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 های ڕەسو. چۆنی چاچی؟ هاتوو چۆنی بێم زەڕەتی؟ وەڵای لە خوای بەزیاد بێ زۆر چاکم. یاڕای بە ڕەسو لە بۆ چوار نابی؟ ئی چی؟ ئی کەرەکەی. کورە باشە بەستە زمانە بۆ بۆ بەستە زمانە کورە وەگەر دڵ دڵم دێ سواری کەرەکەی بم. هەردی ڕەسو خۆ لێکززت پێ نییە بۆ وەڵی بە 70 لێکززی نادەم، وەڵا وەڵا هەر تەگەرێکی 70 لێکزز دێنی. ئەوە بە بەلاش نە پێ دەڵێ ڕەسو ڕەزی. کورە بڕە بڕە چاو پێ هەڵنا. ئەرێ بە قورئان قەسەم، های های قەسەم، ئەرێ بە ماستی چاوت وەرە. ئەرێ باڵاکەیان بەرزە، های های بەرزە، ئەرێ وەک مێوە دالەنجێ، ئەرێ حەوت گوڵی داون، های های داون، ئەرێ هەرچێ لە ڕەنجێ. وەرە خەجی خوشێک خەجی لێ چاکە حازرە. حازرە بەخێرێ. دەبا کەرەکەی وە بەسم ئێستا دێم. وەرە وەرە. ئەرێ بە باڵای بەرزت، های های بەرزت، ئەرێ وەک مێوە دالەنجێ. وەرە خەجی چۆنی چاچی؟ ئەڕۆ چاکە ئەزگەواتم. باشە بە چاک. وەرە چا حازرە. کورە من دەزانم چەند مەتعی تۆ دەکەم، باشە ئەمن ئەوەندە دەگەڵ تۆ چاکم، هەر جارێ بەر ئیوا بکەی ئەم دڵم پێ خۆش دەبێ، یعنی پێی دەزانم. کورە ئەو خەڵکە چاویان پێ تاڵنا، بەخوای بە 70 لەکس دزیت دادەم. وەرە نسی وەرە نسی وەرە نسی با ڕەش نەبی وەرە. خەجێ یا الله، سلام علیکم. های بەخێرێوە کاک. ئاش خۆش بیاخوا. وش. بەرداخە ئایستا دوێدەم زۆری لاکی. سەلێ لە من گەڕێ گەڕێ هەڕۆ ئاوێ بۆ کەرەکێ بەرە خەمێکی لە کەرەکێ بخۆ. ئەتۆش تینوتە تینو. کوڕە ئەمن قەیدێ ناکە نا تۆ بڕۆ خەمی کەرەکەت بێ دە بڕۆ جا. ئەوەندەت خەمی کەرەکەی ئەوەندەت خەمی خوشکێ نییە. کوڕە خەمە مایە کەرەکە ئەزمانی نییە ئەزمان دە بڕۆ جا. دە باشە باش. ئەگەر ئەو کەرە نەبێ حاڵت خۆش دەبێ. ئەویش هێندی تینوو بوو. دەمزانی. زۆر هیلاک بوو. کوڕە خۆ من وەک هێندە خەڵک نیم بێ ویژدان بم، ئینسافم نەبێ. جا خزمەتمان دەکا، خزمەت چۆن بێ ئینساف باشە بەرامبەر. ئیسا خەڵک هەیە هاوینێ ئیشێ پێ دەکا، حەوازی خۆی پێ دابین دەکا، دستانێش بەر هەڵدای دەکا. جا ئاخر ئەوانە بێ ویژدان. ئیمانیان زەفیعە دەنا دەبێ ئەتوو کەسێ خزمەت کا دەبێ خزمەتی کەی. ئەرێ وەڵا دەبێ خزمەتی کەینەوە، زانی هاوینان چەندمان خزمەت دەکا، جا بەو کەرەیەوە ماوین. ئەتوو ئەو کەرە لەبیر چوو. بە ئیمانت ماڵە حەمەدەمینی چەند چەلان هاتنە؟ وەڵا زۆر هاتن. یاخود قەڵاشکەری وای لێ دەنێی خوا بە توکەم ئەوە ئەمە باین توشی فەقەراتی دەبووین. وەڵا بابم گوناحە بێزمانە وەڵا زۆری تینوو نا نا چاکت کردوە چاکت کردوە دەستەکەت خۆش بێ. سەلامەت بە قوربان بم. کاکە کاکە کوڕە کاکە هەستە هەست کاکە. چیە؟ هەستە کەرەکەیان بردوە کەر دیار نەماوە. کەرەکەیان بردوە؟ بۆ شوێی دەبەی بۆ شوێی دەبەی وەرە خوارێ. هۆش ئەوە کوڕی شێیە تۆ؟ کوڕی خدر خەوخۆشی؟ کەرێ من دەدزن؟ واللە وام زانی بوو ئێمەیە واللە. وات زانی بوو وەنیە؟ ئەو بابیشت هەروا نێوزگ پیسە بەمەوە ماندوویە چای بۆ کەرێ هەڵا. بڕۆ دەی هەتیوێ خدر خەوخۆشی. یاڕەبی خوا ئەوەندەم چاو لێ خافڵ بوون چاویان بە تو هەڵنایە. چاویان بە تو هەڵنایە بۆ شوێ دەچن ڕەبی شوێ لایاندا وەرە دەچینەوە ماڵێ دەچینەوە ماڵێ وەرە جا وەرە ئەچە دای. ڕەسوو کێوە دەوەڵە بجوانم وەرە. وەڵا چی؟ وە سەری تو ئەوەندە لێ خافڵ بووم هەتیوی خدر خەو خۆشی کەرەکەی لێ دزی. ئەوە کەنجی ئەوڕۆ؟ وەڵا دی. تەماشای توخوا. خەڵک چاویان بەو کەرەی منە ڵا. وەڵا کاکە ئەتوو دڵت هەن بەو کەرەوەیە یا نەخۆشە یا هەڵدەدێرێ یا ئەوەتە دەی دزن ئەو کەرەشتەشی بەسەندێ بەسەری توو. جا بڵێ خوا نەکا نوخشەی خراپ بۆ لێ دەدەی چاوی من. جا باشە ئەوە دەڵێن نوخشەی خراپی چی خاڵیسە. ئەتوو چاوت زۆر تەماشای. دا بڕۆ بڕۆ خێرە ماجانەکەت ببینی بڕۆ. تۆ کەرێکی وەفاداری هەتا بلێی جا زۆر نازداری یاڕەبی خوا لەمت نەستێنی یاڕەبی خوا لەمت نەستێنی وەڵاهی ئەگەر تو نەبا ئێستا دەبوو چوبام دەستی خەڵکی ماچ کردبا تەکلیفم کردبا جا ئیوا دەچی ئەوە شتەکەشی هەیە دەڵێ بریا دوێنێ هاتبای بریا دوێنێ هاتبای وەڵاهی وێم دەدای یەک مانگت نەکردبا. ئەوە درۆش. ئێستا بڵێن چاوەکەم ماندووشم کردی ماندووشم کردی ماندووشم کردی ئەمما دەبێ قسووریم حافوو کەی یاخوا لە حاڵێ بکەی یاخوا لە حاڵێ بکەی وەرە وەرە هەجا هەجا وەرە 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 خۆشکە خۆش دایک خۆشکە بسم الله توکلت علی الله بڕۆ هەچا هەرە گەڕ هێدانێ ئای لە ماڵەوە ماڵان یار بە شوێنێ هەچا هەچا دای پور خاتون وەرە وەرە بۆ کوێن دەرێ؟ ئەی چۆنی چاچی تاوە بەکەیفی ئاوت تێناوە دارێ وەڵی شەر بێ ئەوە ماوەیەکە ئاوم بە قورجیەوە ڕاناوەستی تووشی ئەو نەخۆشیەی بووم چاوکەرەکەشم تینوێتی لێی مەدە ما لێی مەدە ئای وڵی پێم ناخۆشی دی دیدی بسم الله تەشتەکت نییە ئاوێ بۆ کەرەکەی تێکەم؟ نا تەشتم نییە پیس دەبێ. پیس دەبێ؟ تخوا کەی تخوا چۆنە دڵ لێوەی پێ بڵێ ها؟ کەرەکەی تەشتەکەی پیس دەکا. پیسی ناکا ئەزمانی نی ئەزمان تۆزێک بەزایی بە بە کەرەکێدا بێتەوە کەس بەزایی پێدا ناتەوە. دوێڵە دوێڵە دوێڵە. بەڵێ. ئەرێ ئەوساڵ بەروبوومی ئەوساڵ چۆن بووە؟ وەڵا ئەوساڵ بەروبووم نییە، ئاو نییە. گەنم نییە هیچ نییە زەرحات نییە. هەموو شتەکان خراپە ئەو ساڵ خراپە باران نەبوو. بەهۆی ئەو بێ بارانی وشکە ساڵی. خوا قوت بدا. بەخێرێ. سەلامەتن یاخوا باشن سەلامەتن. بەخێرێ یاخوا. چێ لە دوور ڕا مەشغوڵ بوون ئەو غەڵەبا و لەسەر ئەو جادە قیڕەی نەبێ دیسان ئەرێ چی لێ هات؟ بەرە وەڵا هەر لەسەر وێیە کاکە جا ئەوە بەخۆت ئاگات لێ نیە چەند جارە وەعدمان پێ دەدەن چەندین ساڵە وەعدمان پێ دەدەن بۆمان چاکەن بۆمان خیرکەن بەڵام هەتا ئێستا هیچیان بۆ نەکراوی نیە نازانم هەر وەک خۆیەتی. ئەوە هەر دەڵێن دێن و ئەو ساڵەوە بە حیساب دەیکەن و جامەشەوە هەر چەند ساڵە چاوەڕێین. های هۆ های هۆ سلام علیکم ئەرێ چۆنن باشن؟ بەسەری تو تازە لە هۆوە گەیشتمە کاک ڕەسوو ڕەسووکەی. وەرە کەرەکان لێ دزیوە کەر. کەرەکەیان لێ دزیبوو بە سەری تۆ ڕەسوو زۆر مشەوەش بوو گۆتم ڕەسوو ئەوە چییەوە کوڕە گۆتی چۆن چییە کورە کاکە ئەو ڕەسووە چەتوونە تاوێک کەرەکەی نێڵەندێرێ تاوێک کەرەکەی نەخۆش دەکەوێ تاوێک کورە کەرەکەی لێ دەزن کورە کەس تێی ناگا بە قورئان. دەوەڵڵا دەنا من دیتبووم هەر لێرە ڕاکە ڕاکی دەکرد نەمزانی ئەگە کەرەکان لێ زیوە جا خۆ هەر وا خۆ گەنجی قاڕوونی لێ بزر نەبووە کەرێکە و تەواو. جا کاکە ڕەسوو هەر وا بۆ خۆ هەموو دەبێ هەر وا بۆ خۆتان لای ناسن چۆنە کاکە ئەوە ڕەزیلە و چەتوونە و ئیدی چوزانم وەڵا هەموو خەڵک کە دەزانێ وایە خۆ هەر هەموو عالەم دەزانێ کاکە هەر وایە. کورە ئەوە ڕەسووشی بۆ خۆی هات لەو لاڕا ئەرێ وەڵا ئەوە هەوە. بەخۆ بە لێک زیزی. رسولە گزیسە. مەدریس و دایم ئیمان و قایم. باشە باشە وە پێم عەیب نیە ڕۆژی حەتا ئێوارە دادەنیشن غەیبەتی وی دەکەن و غەیبەتی وی دەکەن چۆن دەزانم ئەو خوایە بەخ ئی وازانم غەیبەتی من دەکەن باشە پێو عەیب نیە باشە ئەوە بۆ چاو بە خەڵکی هەڵنا کوڕە وە چی ئیش و لە خەڵکیدا هەزار لەکززی بە قوربان بێ باشە بە کوێرایی چاوی ئەوەی پێی ناخۆشە. وەڵای بلای وە تەڵای تا سەعبی ئەو تەبیعەتەی من قەتیش نابن بە هیچ. مل بە قوڕ بە خۆ دەخۆگە. بەڵێ کە خۆگە نی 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 نی. بڕە ڕایکێشە جەلا. ڕەسولەک زیز. ئاخر ئەوە هەر خەریکی ئەو غەیبەت و غەیبەتکاریەن. بۆیە وشکە ساڵیە و بارانیش نابارێ وە لەباتی بچنە مزگەوتێ لەبەر خوای گەورەوە پاڕێن غەیبەتی خەڵکی دەکەن بەس زیاد نەبن. بڕۆ بڕۆ ئاو خۆشە چاوو دەرێ چاوو دەرێ مجوشکێ. بڕۆ. ڕەسوو لەگزیز بڕۆ. خەجێ چاوەکەم ڕۆ کەرەکەی ساسکە باشە بڵاشم بزان بارەدارێکی پێ نانم چاوەکەم. دەتوانی؟ ئا دەتوانم دەتوانم خۆ ناکرێت دانیشین دەبڕۆ چاوی من باشە من ئەو مراویانە لە ژوور دەکەم ڕەشی ئاڵۆزی. یاخوا ڕاست نەبێ کاکە کاکە وەرە ئەژنۆم شکاوە لە من کاکە وەرە وەرە چ بووە؟ کەرەکەمان تۆپیوە. کەرەکە تۆپیوە؟ کە تۆپیوە. کوڕە ئیشاڵڵا شتی وا نەبووە. ئەرێ بەخوای تۆپیوە. ئەرێ وەڵڵا تۆپیوە. تۆپیوە جوڵەی ناکا. ئای لە خۆم ماڵوێرانە. جوڵەی ناکا. ئای لەو ڕۆژە ڕەشەی. هەم دەمزانی. ئای خوایە ئەوەی نەمدیتیتم بە چاوی خۆم. ئەخوا فریام کە خوا من چم کرد بوو خوا من چم کرد بوو ئەی هاوار ئەی هاوار خەلاسم تو بوو ئەی هاوار ئەی هاوار ئەی هاوار بانگی یەکیکە بانگی یەکە بزانە ئەی هاوار خەڵکینە ئەی هاوار بەڵێ کاک ڕەسوو بەڵێ. کاکە بەڵێ. پرشێت و کوڕکە حەسەنی. لەبەر ها گۆڕی حەسەنی دەمرم بڕۆ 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 دکتۆری بەیتەنی باشە، بۆی بڕۆ بەسە. غاردە بەسە. بڕۆ غاردە بە قوربانە بڕۆ ئەی هاوار وایە من چم کرد بوو خوایە خوایە من چم کرد بوو ئەی هاوار. دە هەستە هەستە چیدی خۆ ناڕەحەت مەکە هەستە دەی. بۆ مردی بۆ مردی تەمامە بۆ مردی. هەستە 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 کۆڵەکەی ماڵێ بە خۆی هەستە. دەزانم دەزانم دەربانداویان کرد دەزانم بایزە دمسوور بوو. بریا لە جیاتی ئەو کەرەی من دمسوور بە بەس با سوور بێتەوە بریا لە جیاتی ئەو کەرەی من بایز بە بریا ئەو ئەوم بە چاوی خۆ دیبە. هەر کەسێک بێ تازە ڕۆ. خۆ وەڵایی خۆ وەڵایی سوور بێتەوە کێ عەسیر مەیدانی دەکەم لەو گوندەی شار بەدەری دەکەم ئای هاوار ئەوەیان بوو لە دەستندا ئەوەیان بوو لە دەستندا هەموو چاوەزار بوو خەڵک پێنوە ماندوو بوو خەڵک پێنوە ماندوو بوو وەی هاوار خوا زۆرت پێ شوکرم خوا خوا هەشتێکە تو بێنی چاکە ئای دەسو خودا ئەوە چ بووە چ ئەوە چ بووە؟ ئەوە چ بووە؟ ئەوە هەموو فیتی وەیە لە بن سەری وەدایە. ئارا تو بە من نەبووی بە من دەگوو ڕەسوو لاکزز؟ ئەوە چ و داوەتێ بە بەو کەرەی من؟ خوایە بە تو کەم یەکلایی بێتەوە ئەلێرە ڕاو دەخەم. جا باشە ئەمە چمان کردووە کاکە تو بۆ تومەتی دەخەیە سەرمان؟ یانی ئەمە چمان کردووە؟ ئەتوو هەر قسان نەکەی ئەتوو نەبووی هاوار هاوار لەسەر من دەکرد ها؟ قسان نەکەی خۆ وەڵڵاهی خۆ وەڵڵاهی لە ها. بەلای تو دابێ خوا بە تو کە ملت دەبەر ملی دەنێم ڕات دەخەم ئەلێرە باشە باشە ئەمە چمان کردووە چی ئێستا یانی بۆ چی نەکردووە سەمەی ناساخیە ئۆتۆمەتەی قسان مەکە با دکتۆر بێ با یەکلایی بێتەوە. کاڕەسو هیچ نەبووە نە دەی ماڵت ئاوا بێت و. تا دڵتان ئیسراحەتی کرد. قسان مەکە ئەتوو نەبووی دەتگوت گەنجی قاڕوون دەگەڵ گەنجی قاڕوونت دەقوڕێ دەگرم بەقوربانی کەرەکەت دەکەم فیتی تۆیە. ئەلێرەت ڕادەخەم ئەلێرە عەسیر مەیدانت دەکەم بەس با بێکلایی بێتەوە لەسەر کاک رەسوو کەرێک ئەوەندەی ناوێ کاکە ئەوەندەی ناوێ سوالەکەی کاکە. سلام و رحمت اللە دکتۆر بەخێرێ. کاک رەسوو چۆنی؟ بەقوربانت دەبم دکتۆر گیان. بۆ وا شپڕەزاوی چ بووە؟ کوڕە ماڵم خراپ بوو دکتۆر. کوڕە ئەوەی هەبوو لە دەستم دا دکتۆر. کوڕە ئەوەی هەبوو ئەی هاوار. کەرەکم هەبوو بەقوربانت دەبم وەرە وەرە لێرێ وەرە بەقوربانم چاکی فەعس کە ئیشاڵڵا کە ماوە. ئیشاڵڵا کە ماوە نەتۆپیوە. ئێستا با بۆت فاس کەم جارێ دە بۆ قوربان دکتۆر ژیان هەر لێرە خۆی بە عازەتەکەی چاوەکەم. دە باشە فەرموو. دوعا دوعا بکەن کەرەکە مابێ دوعا بکەن کەرەکە مابێ. وەڵڵا وەڵڵا دە پێشەمان داکەی دەکوژم وەڵڵا یەک شت بێ بەس با شتێک بێ ئێستاش ئیتوم لە دڵیدایە. ئێستاش ئیتوم لە دڵیدایە. کاک رەسوو کەرێک ئەوەندەی ناهێنێت وا دەکەی کاکە. بەس با کەرەکە بەسەر یەکیدا سوور بێتەوە جا ئەو دەرحاڵی دەکەم. ئەو کەرە نا کەرەکی کا. ئەی هاوار لەو ڕۆژە ڕەشەی. ئەی بابا دوو کەلامت بۆ دەکەم ئای. قسان مەکە قسان مەکە قسان مەکە. ئەی هاوار ئەی هاوار چن لێهات خوا ئەو ڕۆژەم بۆ بە چاوی خۆتی خوایە خوایە باشە من گوناحم چ بوو ئەمە سەروەت و داراین ئەو کەرە بوو ئەی هاوار بۆ کەس نەبووە. کاکە کاکە لێ ناگەڕێت ئەی هاوار خەڵک بە هەموو شتەوە ماندووە بە هەموو شتەوە ماندووە. دکتۆر گیان چاوەکەم کاک دکتۆر. کاک ڕەسوڵ بەداخەوە کەرەکە تۆپیوە. تۆپیوە؟ ئەرێ وەڵا تۆپیوە. کێ ژەهری داوەتێ ژەهری چیان داوەتێ پێم بڵێ ئیماری قوڵە هۆی بابە یان شینەکان جێوە. کاکە ژەهر و شتی وا نەکراوە دەرمان خوراو نەکراوە کەرەکە جەڵدەی لێداوە. چی لێداوە؟ جەڵدەی لێداوە. کوڕە چۆن جەڵدەی لێداوە؟ ئەی هاوار. کاک ڕەسوڵ گیان. ئەو خۆم تەئسیرکردنەی ناوێت. هیچ دەسەڵاتی مەی تێدا نیە کەرەکە جەڵدەی لێداوە تەواو ئەمە ڕۆیشتین ئاخیر ناخۆشیت بێت خواحافیز. وەڵا گێڕۆ. خواحافیز برا خواحافیز. خواحافیز خواحافیز. چیدی خۆ تەغڵەت مەکە مەکە. هەر خۆت کوژ لە بۆ کەرێ. باشە وەڵاهی سەیرە ئەتوو قەتت دیوە کەر جەڵدەی لێدا ها باشە ئاخر خۆ پێم ناڵێ خۆ تو دەرچووی بەشی ئەندازیاری نەبووی و ئیشت دەست نەکەوت بێ و لە مەراقان مردبی ها جەڵدەت لێدا باشە خۆ تو بە من ناڵێی دەرچووی قانونی و ئیشت دەست نەکەوتوە دەستی ئیشی دەڵاڵیە دەکەی لە خەفەتان جەڵدە لێی داوی ها ئاخر ئەمن ئەمن ئێستا من چت پێ بڵێم ئەمن ئێستا قوری کوێوە سەر سەری خۆ کەم ها. باشە بە من ناڵێی دەرچووی زراعەی و بە واستە لە ڕێگاوبان دامەزراوی لە مەراقان جەڵدەی لێ داوی؟ ئاخر بەس پێم بڵێ بۆ جەڵدە لێی داوی؟ بۆ لێی داوی؟ باشە بە من ناڵێی بۆ جەڵدەی لێ دای؟ دەرچووی ئیدارە و ئیقسیسادی سەوزەی دەفرۆشی لەو مەراقانە جەڵدەی لێ دای؟ نا پێم بڵێ قەرزدار بووی و قەرزدارت هاتوونە سەرێ و قەرزەکەت پێ نەدراوەتەوە لە مەراقان جەڵدەی لێ داوی؟ ها دە پێم بڵێ دە پێم بڵێ. مدیری دایرەی و دەسەڵاتی چاچیەکەت نیە لە مەراقا جەڵدە لێی داوی دە پێ بڵێ بۆ لێی داوی بۆ لێی باشە پێ بڵێ کوڕت ناردۆتە خاریج و بە قەرز و فەرز لە دەریای ئیجەی داخل کاوە لە مەراقا جەڵدە لێ داوی بۆ لێی داوی بۆ لێی داوی ئای باشە بە من ناڵێی بۆ جەڵدە لێی دای خۆ ئەتوو ئۆپۆزسیۆن نی و دوو نەفەرت پێ نییەنە سەر جادەی لەو مەراقانە جەڵدەی لێدابی ها. نەخێر نەوەڵا بەدبەختیە ڕەسویە ماڵوێرانی ڕەسویە جەڵدە لێی داوی دەنا لەبەر چی لێی داوی لەبەر چی؟ دەی دەی کاکە کەرە گەوەندەی نانێ تۆ خۆت بۆ کوشت. کوڕە چۆن کەرێ گەوەندەی نانی؟ ئێ تۆ هێندەت خۆ سەغڵەت کرد. ئەی هاوار وەی تۆ بە ئەدی ئەتوو نەتبیستوە سەد ڕەحمەت لە پێشینان کە فەرموویانە ئەوەی کەرێکی نەبیە کەرێکی نانی.